بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست. وا بڕیارە هەژدەی مانگە کۆبنەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووک بەڕێوە بچێت، بەڵام تاوەکو ئێستا یەکێتی و پارتی لەسەر شوێنی کۆبنەوەکە ڕێک نەکەوتوون. بە میوانداری بەڕێز دکتۆر کەمال کەرکووکی، ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان، باز لە دۆخی کەرکووک و پرسی پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستان دەکەین. سەرەتا راپۆرتێک دەبین، دواتر لەگەڵ میوانەکەمان درێژە بەم پرسە دەدەین. ماوەی زیاتر لە ساڵێکە ئەنجومەنی پارێزگای کەرکووک پەکی کەوتووە. بۆ هەژدەی ئەم مانگەش ناکۆکی لەسەر شوێنی کۆبنەوەکە هەیە. هەرچەندە لە کۆبنەوەی پێنجی شوباتی نێوان پارتی و یەکێتی بڕیاردرا، ڕۆژی هەژدەی ئەم مانگە ئەنجومەنی پارێزگای کەرکووک کۆبێتەوە، بەڵام بەرپرسانی هەردوولە لەسەر شوێنی کۆبنەوەکە لێدوانی جیاواز دەدەن. وتەبێژی پارتی دیموکراتی کوردستان دەڵێت کۆبنەوەی ئەنجومەن لە هەولێر ئەنجام دەدرێت. وتەبێژ یەکێتی نیشتیمانیش باز لەوە دەکات دیاریکردنی شوێنی کۆبنەوەکە لە دەسەڵاتی ئەنجومەنی پارێزگای کەرکووکدایە، نەك یەکێتی و پارتی. هەرچی عەرەب و تورکمانەکانیشە تا ئێستا بڕیاریان نەداوە بەشداری کۆبنەوەکەی ئەنجومەنی پارێزگای کەرکووک بکەن. بەرەی تورکمانی عێراقیش بە فەرمی ڕایگەیاندووە بەشداری کۆبنەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووک ناکەن لە دەرەوەی شارەکە. یەکێتی نیشتیمانی کوردستان خواستی ئەوەیە لە کۆبنەوەی ئەنجومەنەکەدا پارێزگاری کەرکووک هەڵبژێرێت و مەلەفی کەرکووکی بەستووەتەوە بە پێکهێنانی حکومەت و کاراکردنەوەی پۆستی سەرۆکی هەرێمی کوردستان. هەرچی پارتی دیموکراتی کوردستانیشە پێشتر داوای پارێزگارێکی بێلایەنی بۆ شارەکە دەکرد و ئێستاش دەیەوێت کۆبنەوەی ئەنجومەنی پارێزگا لە هەولێر ئەنجام بدرێت. بە بۆچوونی پارتی دۆخی کەرکووک نائاساییە و لە ژێر دەسەڵاتی عسکەرتاریدایە و هۆکاری نەگەڕانەوەشی بۆ شارەکە بەو پرسەوە بەستووەتەوە. هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە ساڵی 2005ەوە نەکراوە. لیستی برایەتی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک لە کۆی 41 ئەندام 26 کورسی بەدەستهێناوە. ئێستاش لە ناو لیستی برایەتی پارتی 13 کورسی و یەکێتی 6 کورسی و یەکگرتوو 3 کورسی هەیە. لە ماوەی ساڵی ڕابردوودا با هۆی نەگەڕانەوەی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک و ئەندامەکانی پارتی نەتوانراوە نیسابی یاسایی تەواو بکرێت و ئەنجومەنەکە کارا بکرێتەوە. هەوڵەکانی پارتی و یەکێتی بۆ گەیشتن بە ڕێکەوتن لە بارەی کەرکووک لە کاتێکدایە وەزارەتی بەرگری حکومەتی عێراق و وەزارەتی پێشمەرگە لە هەمانگیدان لە بارەی ناوچە دابڕێنراوەکان، بەڵام تاوەکو ئێستا ڕێکەوتنی کۆتایی بۆ گەڕانەوەی پێشمەرگە بۆ ئەو ناوچانە نەکراوە. جارێکی تر سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز. کاک دکتۆر کەمال، زۆر سوپاس بۆ بەشداریتان لە بەرنامەکەماندا. ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین لەبارەی دۆخی کەرکووک و ئەنجومەنی پارێزگای کەرکووک لەگەڵ یەکێتی نیشتیمانی گەیشتوون بەکوێ؟ پێشەکەی سەلاو بۆ شەهیدە سەروەرزەکان و شەهیدانی ئەنفال، سەلاو بۆ پێشمەرگ قارەمانەکان، سەلاو بۆ خەڵکی کەرکووک و گەرمیان و گشت کوردستان. سەلاو بۆ ئێوەش، سوپاس بەرنامەکەتان. بەنسبەت دۆخی کەرکووک ئەزانن لەو ڕۆژەوەی کە داگیر کراوە لە دوای خیانەت 16 ئۆکتۆبر تا ئەمڕۆ، وەزعێکی ناهەموارە، ناتەبیعییە. خەڵک لە وەزع بۆتە مەعسکەرێکی گەورە، مەعسکەرتارێتێکی گەورە بۆ ئێمە لە هەوڵین بۆ ئەوەی کە کەرکووک بە ڕێگایەکی تەبیعی دوور لە توند و تیژی ئاسایی بێتەوە. ئومێدەوارین ئەم ڕێگایە سەر کەوتن بەدەست بێنێتن و بۆ ئەو بارەش لەگەڵ بەغدا حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ئیتیحادی لە گفتوگۆن ئومێدمان زۆرە کە بەرهەمی هەبێتن. بەڵە، ئەی لەگەڵ یەکێتی نیشتیمانی بەکوێ گەیشتوون کاک دکتۆر؟ بەنسبەت ئێمە پرسەکە بەو شکلابینین کە مەسەلەی کەرکووک قەزەیە، قەزەیە کوردستانە و لە زەمانی ڕژیمی ڕابردوو زۆر زۆڵمی لێکراوە و پاش 16 ئۆکتۆبەریش بە هەمان شکل دووبارە ئەو تا
تعریب و گۆڕینی دیموگرافی دوباره تجدید بوو. بۆیە ئەم قضیه لە بینی گەورەتر لە حزبەکان ئەمەوە ئەیبینین وەکو مؤسسە لە بینی حکومە ئیتیحادی و حکومەتی هەرێمی کوردستانە. یعنی حزبەکانیش هەر حزبێک لە لای خۆی یان لەگەڵێک اگر پروژه کان هبی محاوله کان هبیتن هبی بخنه بردس حکومتی هرمی کوردستان حکومتی هرمی کوردستان لگل بغداد خریکی چاک کردنوی بیتن بالا ای لا کوبنوی مکتبی سیاسی هر دولتان پارتی و شتی لا پنجیم مانگا لباری کرکوکو بریار درابو که کوبنوی انجمنی پارسگی کرکوک هجده مانگ بکره تا استا آمده کاریکان بوشون بتوان رید لا هجده مانگ کوبنوی انجام درید؟ خۆی هەردوو لا ئیتفاقیان کردبوو لە کۆبنەوەکە من لە کۆبنەوەکە ئامادە نەبووبووم بەڵام هەردوو مەکتەب سیاسی بڕیاریاندا بوو لە هەژدەی مانگ کۆبنەوەیەک لە هەولێر ئەنجام بدەن ئێمە وەک پارتی ئێستا چاوەڕوانی ئەوەین کە لە کات و ساتی خۆی لە هەولێر ئەنجام بدرێتن ئەگەر بەربەستێ نایەتە پێش ئومێدەوارین کە نایەت بەڵێ بەس کاک دکتۆر لەسەر شوێنی کۆبنەوەکە بە دیاری کراوی ڕێکەوتن کراوە بۆ نمونە لە هەولێر ئەنجام بدرێت چونکە ئێمە لە دوانی تریش دەبین لە بەرپرسانی یەکێتی دەڵێن تا ئێستا ڕێکەوتن لەو بارەیەوە نەکراوە خۆ هەموو ڕۆژ ڕێکەوتن ناکەی و هەڵی وەشێنیتەوە لە کۆبنەوەی ڕابردوو هەردوو لا ئیتفاقیان کردووە کە لە هەولێر بێ ئیتر شتی تازە دێتە پێش لێدوانە درێ لێرە و لەوێ بەڵام بەڕسمی هێشتا شتێکی وا نەهاتووە کە بڵێن ناکرێ یان جێگەیە گۆڕدرێ بەڵام ئێمە وەک پارتی بە قەولی خۆمان بە ئیتفاقی خۆمان کە کردوومانە لە هەژدەی مانگ ئەنجام بدرێتن ئێمە پابەندین وەکو پارتی بەو کارەوە و ئیتر نازانین بزانین لا ئیتر ئومێدەوارین لەسەر قەولی خۆیان بەڵ ئەی کاک تۆر بۆچی هەولێر یعنی قسە لەسەرەوەیە بۆچی کۆبنەوەکە لە هەولێر بکرێ بۆ لەمونمونە لە کەرکووک نەکرێنی بۆ کارەکەی چی کە هەولێر مەسەن هەڵبژێر دراوە کە کۆبنەوەی ئەنجومەنی تێدا ئەنجام درێت بلێ ئێمە لە بیدایەتەوە ڕامانگەیاندووە و گشت کوردستان و گشت لایەنەکان و بە برایانی یەکێتی شێزانن لە دوای خیانەت 16 ئۆکتۆبەر و ئەو ئاڵوگۆڕێ بەسەر بارودۆخی دووس کەرکووک و شوێنەکانی تر هات کە پایتەختی هەرێمیش کەوتە خەتەرەوە کە ئەگەر شەڕی پردێ نەبووە ئیستا وەزە بە ئاخارێکی تر ئاڕۆشتی بوو بۆیە ئێمە کەرکووک بە شارێکی داگیرکراوە زانین و بۆ تەمەعسکەرێکی گەورە ئەنواعی چەکدار و پۆلیسی ئیتیحادی و حەشر و دژە تیرۆری تیابوو ئیستا لیوایەکی تر هاتۆتە شوێنی 61 ئێمە داوامان کردووە کە کەرکووک ئاسایی بکرێتەوە کە کەرکووک ئاسایی کرایەوە بۆ ئەوەش بە چەند قۆناغی ئاسایی کرێتەوە ئێمە ئازانین بە ڕۆژێ ناکرێت بۆچوونی ئیجابیش لە بەغداوە هەیە کە ئامادەن ئاسایی بکرێتەوە بە تەنسیق لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەو بابەتە ئێمە پێمان گرنگە و بۆچوونمان ئەوەیە ئەوە لە بێتن پێشمەرگە و سوپای عێراق لەگەڵ یەک بە تەوافقی هەردوو وزاری پێشمەرگە و وزارەی بەرگری عێراق ڕێک بکەون کە سوپا و پێشمەرگە تەنسیق و هەماهەنگیان هەبێتن لە دەرەوەی شارەکان و قەزاو ناحیەکان بۆ شەڕی تروریستانی داعش و پاراستنی ئەمنیەتی دەرەوە و بۆ ناو شارەکەش مەلەفی ئەمنی کەرکووک بدرێتە دەستی دەستگا ئەمنیە خۆجێیەکان وەک پۆلیس ئەمن ئاسایش ئیستیخبارات مخابەرات کە پێکهاتەکەی لە خەڵکی کەرکووک بێتن ئەو خەڵکی تری لە دوورەوە هاتوونەتە ئەوێ بچنەوە جێگای خۆیان ئەو جاش دوای ئەوەش بارەگاکانی پارتی کە هەتا ئیستا داگیر کراوە ئەوانەش چۆک بکرێ بەربەست لە پێش ئاڵای کوردستان لا بچێت ئەوجا ئەنجومەنەکە دابنیشێ ئەنجومەنەکەش هەوڵ بداتن کاری پارێزگاریەک لا بکاتەوە ئایا ئەوی کۆ نەبێ ئەمێنێتن یا یەکێکی تر دانن ئێمە وەک پارتی پێمان باشە کەسێک بێت بۆ کەرکووک کار بکە بێلایەن بێ خەڵکی کەرکووک بێتن لیستی برایەتی کە زۆرینەیە دەستنیشانی بکە کوردێک بێتن بۆ کەرکووک کار بکە
با پارتیش نبیار لگل اوش که پارتی لناو انجمنه که جمعه زورتره بلام با خاطری کرکوک و وضعی استه هیا با کسید بی گش لعنکان لسری متفق بن لعنکان نو لیستی برایتی و براکانی ترش لترکمان و کلدان سریان آسوری و عربتانش بله بس که دکتور اوی که برزوتد ایو با چون تانو که پارتی دموکراتی کروستان اوی که کرکوک داگیر کرا بایده بی کومنوکی انجومن لحولیر بکره اگر لحولیر نکرد اندامانی و لیستی برایتی بەشداری کۆبوونەوە ناکەن بۆ من ئەگەر لەگەڵ لە پارێزگەی بلە ناو کەرکووکا بکرێ بە تەأکید ناو کەرکووک حەتاکو باری کەرکووکی ناسروشتی ئاسایی نەکرێتەوە نەخێر ئێمە ئەوە لە بیدایەتەوە ئەوەمان ڕاگەیانوە وتوومانە بۆچی دوو پایتەختە پایتەختی هەرێمی کوردستان کە کێشەکە لەگەڵ حکومە ئیتحادیە لەسەر کەرکووک یعنی پێشتریش وەکو ئەزانن مادەی 58 بۆ داندرا دوای مادەی 140 بۆ داندرا پاشان هەندێک کار کرا و لێژنەی مادەی 140 هەندێک کاری کرد دواتر ئەوە هات خیانەتی 16 ئۆکتۆبر هات وەزعی کەرکووک تێک چوو بە وەکو جەنابتانیش حەتمەن بیستوتانە بە لدواني سروكي انجمني وزيراني رابردو حيدر عبادي على دوس جرائم منظم اللي كراو يعني جنوسايد كراو يعني استبرويت لوين دا بنشيت يعني تو ابي تالتك بدس او وزعنا طبيعيه هي كا لدستور العراق اللي بيه حكم مدني بيه و ديمقراطي بي استنى دي لكركوك نا مدنية نا ديمقراطية لبروا ما بيمان ويا ام جمانا دا بنشتبوا ايا بو اوي لبن خوين صالك وقصورك تن مانجي كصالك وزيادة لسي مانجا كأنجمنا ككونا بوتوا لقل يكوب منوا تاوتوب كان شون كركوك اسعيب كانوا ئێمە سوپاسی ئەندامەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە گشت لایەنەکانەوە کەین بۆ بە گشت پێکاتەکان چونکە لەو ڕۆژەوە تا ئیمڕۆ کۆ نەبوونەتەوە دیارە شتێکی زۆر شاز ناتەندروست هەیە بۆی کۆ نەبوونەتەوە مەحاولە زۆر کرا کۆ ببنەوە سەرۆکەکەی لابدەن کۆ ببنەوە محافز لابدەن بەڵام سەری نەگرتووە بۆ سەری نەگرتووە دیارە شتێک هەیە لەگەڵ سیاست و پرۆسەی دیموکراسی و ڕێزگرتن لە یەکتر نەماوە کە نەماوە یعنی چێ بەلای ئێمەوە داگیر کراوە ئەم داگیرکاری ئەبێت چاک بکرێ ئێستا ڕێگەی گرتراوەتە پێش بە دیالۆگ کە ئەم ڕێگەیە چاک بکرێ ئومێدەواری سەر بگرێت بەڵای زۆر باشە بەس کاگی تۆر ئەگەر بۆ نمونە کۆبنەوەکەی ئەنجومەن لە هەولێر بکرێ ئەگەر پێکاتەکان بۆ نمونە وەکو تورکومان که خوانی نو کرسین عربکان شش کرسی لانجمنی پارێزگا اگر اوان بەشداری نەکەن گرفت دروز نابێت با مسئلی انجمنی پارێزگای کرکو خوی به نسبت او برایانی ترش اگر ام امیدواریم بین با چینین بلام اگر ام جارش نهاتن جاری کی تر دین لیستی برایتی خوی 26 کرسی یعنی لنیو زیاتره ئەتوانن بۆ خۆیان کۆ ببنەوە و لەگەڵ یەک دیالۆگ بکەن بەڵام لەگەڵ ئێمە تەمەناکەین هەموو بێن و بۆچوونی خۆیان بە ئازادی پێشکەش بکەن ئەوە لەگەڵ بەغدا هاتوو چۆ هەیە حکومەتی هەرێمە چێ ڕێزدار کاک مەسعود چۆ بەغدا ڕێزدار کاک نێچیروان چۆ ئەوان دێن ئیستا هێشتا خەڵکی ترش دێتە هەرێمی کوردستان لە پلۆپای بەرزشن بۆیە بەرەو ئاسایی ئەڕواتەوە بە نسبەت کەرکووک بریندار کرا تاوانی لێکرا خیانەتی لێکرا خەڵک ئازاری کێش دوس جینۆساید کرا ئێستا توو بڕۆیتەوە ئەوێنە وەکو ئەوەیە کە ئێعتراف بەو داگیرکاریە بکەین ئێمە مانەوێتن ئەو داگیرکاریە بە دیالۆگ چاک بکەین ئومێدەوارین تەنها ڕێگەی چاکردنەوەی دیالۆگ بێ ڕێکتر نەبێت زۆر باش کاک تۆر لە کۆبنەوەی یەکەمی ئەنجومەن ئەگەر تا لە 18 مانگا بەڕێوە بچێ
ئایا پارێزگاری کەرکووک لەو کۆبوونەوەی ڕاستەوخۆ هەڵدەبژێدرێت ڕێککەوتنەکە بەم شێوەیە؟ یەکەم ئەو ئەنجومەنە ئیستە لە پشووە وەکو خۆتان نەزانن دوو بۆ پارێزگار هێشتا زۆر ماوە یعنی یەکەم ئەبێت باری ئاسایی پێشمەرگە و سوپاکە لە دەرەوەدا ئەندرێتن پاشان مەلەفی ئەمنی ئەمێنێ پاشان مەلەفی سیاسی کە تا ئێستا بارگەکانی پارتی دیموکراتی کوردستان داگیر کراوە بەربەست لە پێش ئاڵای کوردستانە بەسەربەست ناهێلن ئەمانە بێت چاک بکرێ اینجا ئەنجومەنەکە بە سروشتی دەست بەکاری خۆی لە ناو ئەنجومەنی پارێزگای کەرکووک بکە ئەو جا بابەتی پارێزگار ئەو جایەک لا بکەنەوە هێشتا وەختی ئەوە نهاتووە بەڵا یعنی کاکتۆر بۆی ڕوون بێ لای بینەران و ئێمەش لە یەکەم کۆبوونەوەیە پارێزگار هەڵنابژێرێت تەنها قسەرە سەردۆخی کەرکووک دەکرێ وایە بە تەکیت وایە ئەوە زۆر ڕوونە ئەوە حەقیقەت بەڵێ بەس پێشتر ئێوە وەکو پارتی دیموکراتی کوردستان داوای پارێزگارێکی بێلایەنتان دەکرد یعنی لە چ ڕوانگەیەک بوو کە پێتان وابوو پارێزگارێکی بێلایەن بۆ شاری کەرکووک باشە ئێمە وەکو جەناب دەزانیتن لە ناو ئەنجومەنەکە لیستی برایەتی زۆرینەی دەنگیهەیە لە ناو لیستی برایەتی پارتی زۆرینەی دەنگیهەیە ئێمە ئەحترام بۆ وەزعی کەرکووکی کە ئێستا ئەو وەزعی بەسەرهاتووە هەر لایەنێک بەنەوعێک باسی وەزعی خۆی کاتن هەمووی وا نیشانەدا کە خۆی زوڵمی لێکراوە کە چی کوردیش لە هەمووی زۆرتر زوڵمی لێکراوە لەبەر ئەوە ئێمە وتمان لەگەی ئەوەی مافی ئێمەیە بەڵام ئێمە لەبەر خاتری کەرکووک و وەزعی کەرکووک و ئەحترام بۆ گشت لایەنەکان بە کەسێکی بێلایەن هەڵبژێرین لایەنە کوردستانیەکان لەسەری متەفق بن لایەنەکانی تریش وەکو برا مەسیحی و تورکمان و عەرەبەکانش لەسەری متەفق بن کە محافظێک بێ بۆ کەرکووک کار بکە نەک بۆ پارتی یان بۆ یەکێتی یعنی ئێمە محافظێکمانە ناوێ بۆ حزبەکەی ئێمە ئیشکە ئەمانەوێ بۆ خەڵکی کەرکووک خزمەت بکە هەمووان پشتیوانی بین بۆ ئەوی سەر بکەوێتن ئەو ئەختایی لە ڕابردوو ئەو هەڵانەی لە ڕابردوو ڕووی داوە تیکرار نەبێتەوە محافظێک بۆ لایەنێکی معەن یا بۆ چەند لایەنێک یا بۆ بەرژەوەندی چەند کەسێک ئێمە ئەمانەوێ خزمەتی کەرکووک و کەرکووکیەکان بکەین بە گشت بیر و بۆ چوونە سیاسی جیاوازەکان بۆ گشت لایەنەکان بۆ گشت پێکاتەکان نەک ئیلا بۆ پارتی دیموکراتی ڕەوانگەیەوە ئەمانەوێ پارێزگای بەڵا ئێوەمانێ پارێزگارێکی بێلایەن بێت ئێوە دەستبەرداری ئەو داواکارەی خۆتان بوو نەگە دەستبەرداری بوونەوە کارەکەی چییە ئەوەی کە پێشتر داواتان دەکرد پارێزگارێکی بێلایەندا بنرێت بۆ شاری کەرکووک نا ئێمە هیچ بە هیچ شکلێک دەستبەرداری نەبووینە و ئەوە بۆ چوونی ئێمەیە ئێمە ئەوەمان پێ باشە و لایەنەکانی تریش کە ئەوانەی دێن لەگەڵیاندا ئەنیشین لەگەڵ یەکتر ئاڵوگۆڕی بیرووڕاکەین جگە لە برایانی یەکێتی کەسی تر ئەو بۆ چوونەی پێ خراپ نییە کە پارێزگارێک بێ بۆ کەرکووک ئیشکا و کەرکووکیش بێتن و بێلایەنیش بەڵ زۆر باشە بەس سەبارەت بە کۆبوونەوەی ئەنجومەن کێ سەرۆکایەتی دەکات ئەگەر هەژدەی مانگ لە هەولێر بەڕێوە بچێت خۆی بە حکمی ئەو وەزعی بەسەر کەرکووک هات لە وەختی خۆی کە بەرپرسی ئەنجومەنەکە برایەکی تورکمان بوو چوو بۆ ئەنجومەنی نوێنەران کەک ڕێبوار تاڵەبانی بە ئەنجومەنەکە هەڵیان بژار وەکو سەرۆکێکی بێلایەن سەرۆکێکی بە وەکالەت ببوون وەک سەرۆکێکی بە وەکالەت ئەو ماوەیە هەمووی ئەو بەڕێزە سەرۆک بوو تا ئەم کاتە ئەو سەرۆکە چونکە هەتا ئیستا ئەنجومەن کۆن نەبووتەوە لایدا ئەو بەکۆی دەنگ کە بۆتە سەرۆکی ئەنجومەن ئەوانی ئامادە بوو بوون هەر خۆی سەرۆکە یعنی ئەبێت ئەو داوای بکاتن بەڵە ئەی بەلایەوە ئێستا دکتۆر نەجمەدین پارێزگاری کەرکووک یاخود چارنووسیە و چی بەسەردێ دکتۆر نەجمەدین کە ئێستا لە هەولێر دادەنیشێت
دكتور نجم الدين بارزجار شرعي كركوك كال كانجمنك هل بجردرا كراي بارزجار لكاتي خوي وقتي كا إقالة كرا إقالة كشي انجمنك كوبو بكوي دنج اواني كوبو بنو إقالة كين رفض كر بو تا استا خوي او برزا بارزجارا استا امينيتا وكا انجمنك داعنشي لجوكي سروشتي دور لدا جيركاري او انجمنا او جا او برايا هاتوا او هر امينية تدس انجمنك اتوانيت اقالي بيبكا اتوانيتش بردوان بي لكاركي خوي اگر او جا او هاتوا اما لاري مانية لهاتنوي بلام امينيت ايندي پارزگاري كركوك لدس انجمني پارزگار امينية بلا اي كاك دكتور سبارت بوي كپشتر كومل كانديتا بون لنائي كتين اجتماعي خالد شواني و رزگار علي بلام پارتي امكراتي كسان باز لوكا كا ويتوي لسريم جار پارتي امكراتي كسان از مرجي كيه بونم نگر مثلا يكتين اجتماعي كانديك دياري بكات بو سروكي انجمني پارزگاري كركوك ازانی چون به نسبت کاندید با سروکی ببیت پارزگار لانجومنکه دوی لادانی او داگیر کاریا کرکوک آسایی بیتوا لجوی که طبیعی بیه کار بکاتن کسی که بی لاینیش یعن لاینداریش بی اتوانی خوی کاندید بکا بلا هم که دنگی هنا پیروزی بیتن یعنی لنا انجومنکه که دنگی نه پیروز بیتن اما اوانی با قسم هم بکا دنگ با کسی که بلایه ندین به نسبت بلیم وکو حزبک بلیم من کاندیدی کدم اندامکانی انجومنم کما دنگ ناینم بتنا الا و بلا توش به دنگم پیرده اما که اشتواب بود لبا اما امانوی وکو انجومنی پارزگای کرکوک وكو مؤسسة كاربكات ريزي لي بقرين و بوچوني خوشمان بو اواني بقصة معنى كاتن اما نشاني خلق يدن زور باشا بس كاك تولى سر مافيوي كبرز دلت ايو وكو پارتي ديمقراطي كدوستان سيانزا كورسيتان ايلا انجواني پارزگاي كاركو گيسا بالام بهر پیشتر ليرا برپساني كي تيميواني برنامه كي اما بون آن باز لوكن كردوائن حلب جاردنا یکیتی لکرکوک شش کرسی هنه و بای مافی خویتی پارزگار ور بگری لدوزار و پینزه و باز دو کنال بجاردنی انجمنی پارزگار برای ونت شو بای اوان لروی حال بجاردنو مافی خویان نه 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 اما دوشت گلگ لیک جوده باز با پرسیارت کرد یکم او خوشکو برانه که چون با انجمنی نیونران جناب تانو گشت خلقی کردستان سر برز از آن پارتی اما بجدار نبین لوا او حل بجردن با انجومن این نران عراق بو یعنی نک با بریار لمسیر خلقی کرکوک و اداره کرکوک بدن او انجومنی که چلو یک اندامی هی انجومنی پارزگای کرکوک که تا استابه یاسای بریمر کار اکاتن که لیستی برایتی 26 اندامیه امانین بریار لاداره کرکوک دن محافظی که بیتن مدیر عامکان که بیتن ایشکانی بچه شوازیک برواتن پولیسیان امنیان لجنه امنی چون بیتن اما لدس او انجومن خودجیه نک اوانه چونه با بغده اوانه چونه با بغده ایشی خویان نینری کرکوکو گشت هرمی کرسانه کن لوی نه قصه باشه کن لسر بابتی جور و جور که به منفعتی کرکوک و کرستان بیتن بلام انجومن خوجه که بر پرس متخصص کاری او پارزگردانه نکوانی بغداد دایبنه بله ای که اگتور رولی پیکاتکان چی ده بله مسئله دیاری کنی پارزگاری کرکوک اگر حالا نبیم مکتبی سیاسی و لجنه ای که پیکن او برستان سرپرشی دیکن با دوخی کرکوک یعنی ایس قصه اکتان لگل الله پیکاتا کن کرد و سبارد با اصایی کردن و پارزگاری کرکوگیش؟ اما لاینکان هاتن لکه هولیر دانشتین او بوچونانه که پیشکش من کرد مناقشه من کرد کوی دنگی آمده بوان لسری هورابون چند لایک که او روژه آمده نبون اویش
یکی سببی هبو یکی پیشیان و تو بو اند نرکانیان لکرکوک نه تبون یک لاینک لاینی براینی یکی تیش اما قوم ان دعوتیان من نکرد لبر هندیک سبب که معلومه بود بله نه ما واسه میل قل پیکات کن قصتان کردو و لیج نیک پیکان پیکتانی نبود لقل پیک تو کمان و عرب کن ب اما لقل زور کس قسمان کردو طبعا اما او لیج نیک او دراسه حاضر کین بو آسای کردنوا اما حکمت معنی حکمتی هریمی کردستان ابی اوان برون لگه بغدا گفتگو بکن بله لاینی عربی لبغدا و هاتنا هولیر هاتنا لای رزدار جنب سرک مسعود برزانی و برادرانی ایما اندامانی لجن ایمش لگل لاینکان دانشتن گفتگو هیا بتاک دین با وکو حزب دین ببردوامی یکتر ابینین لناو لیستی برایتی هاتن حتی کل لناو او برایانی که لگل یکی تیش نفری کن هات لیره لگل من لم شونی که ایسته لگل جنابت قصا اکم دانشتین با چونی خو من بایانود که کسیان لاریان لسر اون نیه که باو شیوه کرکوب تطبيع بيتوا هنديك لا ينهي وك ترفيك لنا وجبهة تركماني هنديك شتي بنوعك بلان بر فيش مرقا يعني أنا أويش أميدواري لدهاتو آسائي بيتوا چونك أو حركتي إما أيكين لبرجواندي قشت خلقو خاكي كركوكو بگشت بکات کن و بگشت حقایق عینا کن کلمه نه. باشه کارکتور باز ورز زودت کرکوک داعیر کرد. از آرخ سال سر و دکری بوچی پارتی دموکراتی کردستان کرکوک با داعیر کرد. دزانی که نگران نبود. بلام بعض لود کرد. ای دزانیاریه که گراب نبود. مسلو بونم نبود. شنگالو ناوت سکانی وان بود. با داعیر کرد نزدن. بنسبت کرکوک لای اما دلی کردستان گرینگی کتابتی خوی هیا داخلیا اقلیمیا دولیا کرکوک سنبلی که و ناو دنگی که زور گوره هیا و زور لاش حول داتن که پرچه کلی فکاتو هم با بویا اما لکرکوک و او یشو آزاری که گشت موسل و سنزاریش لدوز و کرکوک و دستی پیه کرد من دلنیای جناب تو بینرانی سربرزی کردستانکم اگر خیانتی 16 اکتبر نبوده او جمار خائنه لناو ریزی لینی یکیتی من قط نالم گشت یکیتی یکیتی حزبی که خباتی کردو و قربانی دانا بلام جماره یک کس لناوی خیانتی هم کرد اگر او نبوده یک فیشک یک نادر اصلا شرش نبود. باشه. این وضعی کردو کردستان ل حقاری کتر. بله. باز دکتر گراو نتو بون او تکانی مس پارسگی نیست و؟ لونا اختصاصی من ایره من علاقم با کرکوک و گرمیانه بوی ناتم لعنه کنی تر. باشه. او برای نمان او خوش کنم لونا ایشی خویانه حتی کو با هر کسی گیشی خویتی اگه من لیه لو بابا تکانی تر بلام که مقابله اکتان لگلیان کل خویم پرسید بله سپاس تکین دکتور ناوبرک معنی دوی ناوبرک که دگرم اولای برز بلا بین رانی برز ناوبرکو دگرین اولاتا توب آرت تاک بریکاری توری میدیایی کومل با دروس کردنو بلاو کردنوی رکلام توب آرت توب آرت فانسینت خیراترین هلی اینترنت با داونلودی بسنور استا لخدمت کریاران دا فانسینت جوراها کارتی پرکردنوی بو آمده کردون که سرجمیان داونلودیان بسنورا بو مالو شوینه گشتیکان کارتی 9000 دیناری بو ماوی یک هفته کارتی 7000 دیناری بو ماوی 15 روش کارتی 3000 دیناری بو ماوی مانگه کارتی 4000 دیناری بو ماوی مانگه کو بخیرای زیاتر که تایبتا بیاری آنلاین هیلی فانسینه لرگی امریکی تایبت که لسربان دادن ره ورده گیره تو لرگی گینه رک بو امری بلاو کرنوا لناو مالکت یان شوینی کارکت کاری پیدا کرد
جمعري تلفون 0-5-7-2-4-7-5-7-4 يعان 0-5-7-9-4-7-6-7-7 فانسيني توب آرت تاک بریکاری توری میدیایی کامل با دروس کردن و بلاو کردن و رکلام توب آرت داریک در سلامتان لبید بینرانی برز درجه به تاپی که اوتنا کمانه دین لگل برز دکتور کمال کرکوکی اندائی مکتبی سیاسی پارتی دیموکراتیک روسان که دکتور پیشته برز دوتت بارگکان تن لکرکوک داگیر کراون یعنی چه کاتگه وکو پارتی دیموکراتیک روسان دگره نو کرکوک دیسا براری یگلا کراوتان ندا بوی که بگره نو بو شاری کرکوک من لحولین اول قناق با قناق کردن که هموی با یک و ناکردن وقتی پیشمرگا اوسپا شونی خویان گرد ملف امنی تسلیمی کرکوکی کام بکردن که پیکاتی او دزگا وک پولیس و وکو امنی کانی و آسایش و استخبارات کانیان حوال گری کانیان لکرکوکی کان بیتن بارگا کانی من چول بکرید او پارتیش دز بکاره بیتن و بربستیش لپیش آلای کردستان طبعا اما نعبه بقرار لبغداو بیتن لدز کرکوک نیا او همو سیطر زوره بو گومرکو بو ازعازی خلق دوی 16 اکتوبر داندراو او نعبه لابسن سیطره کانیش لدز پولیسی کرکوک بیتن پارتیش به طبیعی دز بکاری خوی بیتن او جا انجمنکات چیه تو که انجمنکات چوا بابتی پارسگار او جای کلابی تو بله ما بس میوستا لروی منیو گنجاونیه با ایو برپرسکان تانو اندامانی انجمنی پارسگار کاتا که برین او با کرکوک یا نخیر با شکل نیا استا اتوانین بچینه و بلام اما خوان قضیهین اما امانه قضیه کمان حسابی بو بکره و کرکوک لو حالتا نمینه آلای کردستانیش برز و شکاوه بیتن و بربس لپیشی نمینه تن او معسکر گوریج لوینه لابسیتن ایستا اوکو معسکر که گوری لیاتوه اما اتوانین بروین زودترش با اما و تراوه اتوانن بسنو او لشونکانی خودتان بن بو شکلی که ایستا لعنی تری تیایه اما رفض ما کردوه اما کرکوک نهیلین بو شیوه بیتن کرکوک بیت آزاد بیتن یا با دیالوگ یا اوزا تمناکین او رگای تر قط نهات پیش بم ایستا تیگیشتن لبغدا هیا لکردستانی چه و امیدواریم که اما سر بگیریم بله ای سبارت به مسئله پیشمرگه و سپای عراق اونده ای که ایو آگه دار بن بحکمه اوی که سروکی انجمنی سرکدهاتی پارتین لکرکوک و گرمیانیش یعنی با کیوه گشتو مسئله گرانوی پیشمرگی زیر کوتنه که تایستا کراوه؟ اما برس وزیری پیشمرگه با وکالت لگل وزاره برگری عراق لگل شانده که یاوری ل یکتر بینن و برنامه خویان هیا و هر برس دیونی که وزیری پیشمرگا اما علی را لگلی برزیان بویم او بابتانی کردیان بو منیان رول کرده و بلام اما جاری ناچینا سرورده کاری کن یکم ایشی اوه که وکو وزاره پیشمرگا وزاره برگری عراق رزمان بو هر دولانه ابی بشیوه یک پیشمرگه و سپا جی خویم بگیرن که تروریستانی داعش نتوانن ایتر زیان به دانشتوان به مؤسسات به خلقه که بگیرن بله بس که اکتوری ما و دبینین جاره ایتر پیشمرگه بگره تو با او سنورانی که پیش 16 اکتوبر هزی پیشمرگه لیبول نوچه کردستانی کن رکوت نکه دگه تا ام استا؟ دلنیابن چونکه یکم پیشمرگه بشه که
لمنظومه دفاع عراقي ولميزانيه بود ترخان كرا لبوجه عراق يعني دزگاهی که بهیس و خوان ازمون و لشر ترورستانی داعش سرکوتنی بده سینا بویا او شوینانی که هبو بدل نیایه و جگیر بیتوا مسئله وقت بلا ای سبارت به مسئله سرالدانوی داعش و کاری چیه که داعش لکومالگ ناوچه لسنوری حمری و لطن پارزگاه که تری جوانده که واگه در موکاری و سرالدانوی داعش چیه لو ناوچانه پیشتر که عراق او را گند بو که داعش کتایی هاتو بله راسته فرمید وقتی داعش یکم جر هاد لدوهزار و چوارده زور لکرکوک نیزگه و بونه به هوایی 24 کیلومتر یعن ما بو بگنه شهر کرکوک پیشمرگه پیشیانی گرد. اوانی تر هبون لوی لسپا و لپولیس روشتن منطقه که هم بزیهشت. چکو عتاد و جبخانه کن شیان بزیهشت. که تا دستی داعش پیشمرگه پیشیانی گرد. دوائی به قناق با قناق برو دوائنی بر تا گیشتینا حد یک 22 کیلومتر ما بو بگینا حویجا. بله. پیشمرگه خطه که پولایی باشی دروس کرده بو لبینی داعش و پارزگاه کرکوک و قضاو ناحکان. جگه لحویجه که کتو با بردسیان لگل ناحیکانی دورو بری لناو شارش لگل اوی کمو کرتیش بو لدزگه امنیکان بلام امنیت پارز راو بو همون پیکاتکان جیانیان لامان بو ببی جوازی که خیانت 16 اکتوبر روی دا ناو کرکوکو دورو بری کرکوک هموی الگوری بسرد که الگوری بسرد او داعشانه که جاران مردوی او بون بگنه کرکوک یا دزگیر کران یا کجران بریندار کران پیشمرگ شهید بو بریندار بو او خیاله نما با. که او خیاله نما او جا با آسانی تکل بون استخانه شانه نسوی زور زور هیا و قسم اکشان لگل هند یک نوعی حشت حشتش انواعه قسمی که این عبیلن عشایری چونه تا اینه و چکی اینه و سیاره اینه و هویه اینه و دیونو اتسنو بروش حسدونو و شویش داعشن ام هویانه بو اوی که داعش لو منطقانه بمینه ابی زور به حکمت زور به وردی ایش لسر بکره تاکو بدوزرینه و لکر بخرین بله که دکتور سبارت به مسئله بوچی مثلا هم کوبن و یجده ایمان که انجمنی پارزگی کرکوان پارلمانی کردستان اجدان را و در انجامی به متمانه یه لنوان ایوه و یکیتی دا کم بوچی کوبن و کلی اکاد دان را اما لا وکو لحل بجاردن وکو جناب تزانن دو حل بجاردن لعراق را دو دوای او رودانه بسر منطقه که و هاتو پارتی لرزی گل ما و دفاع ما فی گل کرد زور کس وای زانی پارتی خلاص بو بلام کسی هم لحل بزرنه که لگر عراق پارتی حزبی یکم بو و هم لناو کردستانش حزبی یکم درچو بای استا وفدی پارتی بسنگ یکی فراوان لگل گش لانه کان حتی لگل معارضش لگل اپوزیسیون ببی هیچ حاجز یک لگه همو دانشید و لگل یکی تیش به همان شکل را بردو لگل یکی تیش پیکو حکمرانی کراوا ایتر ام بابتی انجمنی پارزگای کرکوک اندرای پیشو زور طبيعي تد لبر هر سبب يك بيتن كدا بنشين او خشكو براياني كا او صاليكو چوار مانگر برريز و مسيري انا كين يكي يكا لهي قشت بيكاتا كانش كتقديري او ظلمي ان كد لكركوكو كركوك يكانو دوز و شنگار و شوانكاني تر مخمور و خانقين و حتى مندلي كرا اما لای اما گلک برسیره کن باید حذف کن پیشمان خوشه همون کس کاتیگو خوشکو برای نه اگر لذت
لجاري كمش همين ابو بلاي كم لستي برايتي اگر لستی برایتی شمینه بود چند لایکی دا بنشن یک ببینین خو حاضر کن چون بسنه و کرکوک لکرکوک چی بله بس که اگر طور سبارت با کوبنوی یکمی پرلمان یکم کوبنوی چی دکره ایا دزی سروکاتی الله بجدرد سروکی حکومت را دست بیرد یعنی بابری را چی بکره لحجده ایمان گره یکم کوبنوی پرلمانه من او بابتا لگر رزم با جناب تو با پرسیارکت اما شاند یک منه شاندی مفاوضاتا با اما امرو لخزمتی جناب سروکیش بوین اگر من لوردکاری کنه بلام باشه لوان بپرسن اوان او بابتا با جناب تان رون کنه من دایل بردن لیکم ایشی اوانه بویا حق نادم خون لباتی اوان باسی بکم بله بس برز پیشتر سروکی پارلمان بوی و از مونو تبو و هشنوی کوبنوکان اونده بکراوی یاسای یا که دکتور کوبنوکانی پارلمان خوی هندک جا اگر لبیرد به هندک جار انتخابات بو و دریجه کشا بلام برای من ابي هر كسيك هر لاينيك وعدي دا التزام بوعدي خوي بكا چن زوش بتوانين بخلقي كردستان بلين او حكمتكتا او ها خزمتكاتنو برلمانيش اها مراقبه حكمتك بكا او باشر ترى لو يدوا بكيتن بلا بس سبارد بوي ك مثلا زيادة لتوار مانك تيبرو بس رالب جارن ك لانه كان بيجنان اخر لك كلا بارتيا ياخذ خلل لك كلا لانه كان يترى كحكمته برلمان او ندوا كوتو بارتي سبيه توانيت كوبنا وكبكا وباي او انا هيا كهم برلمان دانشتن بكا هم سرقاتك كي هو بجيري بلام احترام بولا انا كان يشتيتي او نفسي دريش كردوا واحترام يعني قرتوا بو پیکوش تیک بکریتن. بله، بس یعنی پیدا آخر لکلیو نیو کو برای کمیال بجار نکن. به تأکید نخیر، چونکه اگر توقع کم، توقع رای شخصی من نکین حزب کم، اگر لاینی کیتر با قدر پارتی امکانیتی هب و استا اشی خوی کردم. بله ای سبارت بوی که دکتور ایشی تی داوی رکوتنه که تریس دکال اگل ایو با ماوی چوار سال رکوتنه ستراتیجی که کتایی پیاتو و رکوتنه که ایشی تی داوی دکال جیواز لو رکوتنه ستراتیجی که پیشتر بو؟ والله ای رکوتن باشه یعنی خور رکوتن با روزه کدو نابه پارتی پی خوش لگه گیش لاینه که رکوتنی هبه هر کسی هر حزبی خدمتی گلی کردستان بکه اما پیمان باشه بلام قناعت من به او ریکوتنه نک با خدمتی حزبکه با خدمتی گلی کردستانه اما خو من به پیشمرگه گلی کردستان ازانین اینجا جارو ریکوتنیش بوه بلام لین یکی شو اشتی تری کردوه یعنی خو ریکوتن چیه لسر کاغذ نسریتونو او بلام اما وک پارتی باو شوی رفتار کن که بلاینک وعد مانده التزام با وعدی خواه مانده کن و ببی اوان بی وعدی ناک باشه که دکتور بس برای زودت دبی رکوتن با خزمتی خلق بی اوی که ایچی تی داوی ده که حتما بیسوت که باز لمسر شراکتی نوت پیونده کانی در و هزی پیش مرگا لبواری حکمرانی ده که با خزمتی خلق یا خزمتی خویتی با وچونی او؟ من لیره و به همو گلی کردستان الیم به جناب تو به گشت لاینه کن شراکت حقیقی به پی هر لاینه که به پی حزمی خویتی بو اول نیه بو حزب که خوی بباتن ابی به حزمی خوی خدمت خلق کردستان بک لیاسا و بریارکانی پرلمانیش در نسیتن پرلمان او یا سایی دایر رجیتن با معنای نیه تو نوت با خلق خوتا بی با حزبک خوتا بی بی لبرجاندی گلی کرسان بله بس اوی کلی ده خوین ده تو او رکبنه ای کتی داوی ده کت با برجاندی خلق با چونیو
اینجا من او لخویم بپرسن بلام با اما اما لا اما شرطا مثلا شراکت حقیقی بو اما بو معنای تفسیری اکین که نکبو او ام حزبا هستی هیا قسمی کی بو او بی قسمی کی بو توی بید نه ابی با وزنی خوی خدمت خلق کردستم که اما ریزی او خلقا گرین که دنگی بو لاینانش داوا حتى أقول لنا كما عارزي إيمشا خلقي كردستان دنجي في داوة إما رزي اللي يقرين لبر أوا بيك أوا معناه أم حكمتها لم حكمتها بها عنده بجدار بن معناه ونية تودان شي زور جا قد لي بوا جاران أو ترا كيكا كبشكين كورا بابا كيك كيكي ملتا ين حزب نية تي باشا قيتن لبي خزمت إما حمو أبي خزمت كاري قالي كردستان بي بله زود باشه ابي حزب غلط به دو سه گشتي بس گلي كردستان غلط نكه بو عمل گلي كردستان زور باشه بس كاري تو بشه وقتي خو پداگيري معنی كر سروكي حريم للاين گلي و هل بزير دري چونكه اول رگ راستكيه ازاني كي اتواني خدمتي بك بله بلام كاري تو رسته دعوه دكن لري پارلمان و هل بزير سروكي حريم و کار که ایتیه که با چنی پارتی دموکراتیک استان گورا و با سیستم که بیت حکم پارلمانی نه نه خیر نه خوی سیستم هر پارلمانی بوده یعنی اما تکه اگه سیستم پارلمانی بیه با معنای نیه سرو کیش به لناو پارلمان البزیری ام جارا جناب تن بینی تن رزدار جنابی که مسعود برزانی که دوای لکره تمدید بکریم تی من تمدیدیان نکم ده سالات کان ده بشکره سر پارلمان و انجمنی وزیران و دادور مجلس قضا لبر او استا ابیت شتیک بکرید سروکی که هرمت هبه حتی که دستور دا رجده و انو سریتن ابینا خوان دستور لنا و دستور که شتیگ دیاری هبی بله بس که اگر سروکی رمیم جاره همان در سلاتکانی پیشوی دبید؟ او لپرلمان بریاری لی ادریتن رک کون لسری اوان چی اندارشت لای اوانه یعنی نبی ام حزبی او حزب الا بله من كسم هبي دنجم هبي يا نبي إلى أبي وابي إلى أبي وابي نية أو دا صلاة كان لبرلمان دياري أكريت هل لا ينك بو بوشوني خوي بفراكسونا كان يخوي علي دنج بو بدن كي بردي و فيروزي بي باشا كاكتور بس برز لدرجة سكان زور باسي خيانة 16 أكتوبر تنكت هو كاركيت يكا بوشي لجنيك بيقناين ريبونو منا ایو اندیگلیانی ناویکیتی تومد برده کن ناویکیتی خلقی او تومد برده که با چی لجنه ایکی بلین لعاسی پارلمان دادگه هم پرسی اگلان کتا هبو لجنه هبو زورش گو بیست بونو شتکانیم پیودرا و او ویدیوانی لتلویزیونه کن بلاو کرا و لزمانی خلقه که خوی که باسی که شاید حاله کن اوانه هموی هم توصیق کرا و لای منیشن بس بدنیایی و روژه دیه اوی خیانتی کردو ابی بس زای گل بگه اینجا هر کس یک بیل هر مستوی ابی استا ظروفی کردستان جناب تو خلقی کردستان زانن لوزعی که بلان روژی اوش دیتن اوی خیانتی کردوی و دستی لخیانت ابی بس زای گل بگه بله که اکتور دو پسیارم سبارت به حکومت پیش بینید کن تا وعده زمانی که پیک بین ردگا تا منگیسه اما پیشتر بودم اما شان دکمان هیا برای عزیزی ایمن لناو مکتب سیاسی پارتی و آخری کن و تمنا کن که برکی و بخوشی هدیه پیشکشی گلی کردستان کن و حکمت کتا که لخزمتی ایمن بالا زور سپاس باور از دکتر کمال کرکوکیان دای مکتب سیاسی پارتی دموکراتیک کردستان کلا هولیر و لگام آموز سپاس بو برستان سپاس بو بینیرانی برست سپاس بو هاوکاران تا برنامه‌ای دیگه خواهتان لگال